شاعرەکان ئەچن بۆ جەهەنەم. شاعرەکان ئەچن بۆ جەهەنەم وەک چۆن پیاوکوژەکان و زەکان سەرتاپا لە باشتن. جەهەنەم شوێنی ئێمەیە، ئەفسوس هەمووانی لە ئازار تێناگەن، بەڕاستی ئەچن بۆ بەهەشت. ئەوەی لە جەهەنەم ڕاکات ئەوانن کە وازانن بەهەشت بەختەوەری لێیە، بەڵام بەختەوەری لە ناو ئەو کتێبەدایە کە پێکەوە خۆڵە مێشەکەی ئەخوێنینەوە، لە ناو حەرفە سوتاوانەدایە کە بۆمان نابنەوە بەو شار. نا شاعرەکان ناچن بۆ جەهەنەم، بەڵکو خودا ئەیان بات بۆ جەهەنەم. بۆ نەمان بەرن بۆ جەهەنەم؟ نە مرۆڤ و نە فریشتەکان ناتوانن ئاگر بخوێنەوە، تەنها ئێمەین ئەتوانین ئاگر بنووسین و ئاگر بخوێنینەوە. شاعرەکان ئەچن بۆ جەهەنەم. جەهەنەم شوێنی دەستپێکردنی هەموو قەسیدەکانە. ڕیتم چییە جگە لە ئاگرێک کە لە دڵمدا سوتێت؟ چێش چییە جگە لە دەستگرتن بە کەڵپەوە تاکەوین؟ لە ئاگردا نەبێت ناتوانین ڕووی ڕاستەقینەی خۆمان ببینین، لە دۆزەخدا نەبێت بۆ ئێمە ئاوێنەی لێ نییە. ئەبێ بچین بۆ جەهەنەم، ئەبێ بچین بۆ جەهەنەم. لە ئاگردا نەبێت دەرگای ڕۆحی ئێمە ناکرێتەوە، لە ئاگردا نەبێت ئێمە نەخمەمان پێ نییە. وشە ڕاستەقینەکان لە دۆزەخدان. هاوڕێم با بڕۆین بۆ ئەوێ، من لە دوورەوە بینم بەهەشت بێدەنگە، خاڵیە و قافی دنیا. جاران تەنها دوژمنان نەیانویست بدۆشن، ئێستا هەم یاران و نەیاران. جاران تەنها دوو پشک و مارەکان نەیانویست پێتەوە بن، ئێستا هەم گوڵ و هەم خونچە. چ خۆشحاڵن لەم شارە دەردکەن، بەبێ خۆت و بەبێ بار و بەبێ بەرگ. ماوەیەکە جگە لە گەماروی پادشاکان، عاشقەکانی ژایانەوێ گەمارۆت بن. هێندە جوان بوویت، کامڵ بوویت بۆ تیرێکی کتوپڕ، وەکمی وەگەیویت بۆ بەرگ. جاران تەنیا گول لە زاندایە کردیت، ئێستا هەم تیر و هەم بەرد و هەم نەشتەر. جاران تەنیا شعرەکانیان نەسووتانیت، ئێستا هەم دەست و هەم ڕۆح و هەم سەر. ماوەیەکە جگە لە پەلاماری هەور بەهاریش پەلاماردەیە. ماوەیەکە بۆم دەستە سپیانە، بۆ دڵە پاکەکانی دوێنێش هاتوویتە دەبەر. هێندە جوان بوویت، کامڵ بوویت بۆ کۆچێکی دوور و پێگەویت بۆ سەفەر. جاران تەنیا لە هەندێک کوچە دەریانە کردیت، ئێستا بوویت بە تێرێکی نەخۆش، بەبێ شوێن، بەبێ لانە، بەبێ باڵ. هێندە جوان بوویت، باشی بۆ توی ئەمڕۆ، کامڵ بوویت بۆ نەفرەتی ئەمساڵ. جاران تەنها پاشاکان و میرەکان و خواجەکان ئەیانویست بتکوژن، ئێستا زاناکان و داناکان و شاعران. عزیزم
عزیزم خەم مەخۆ هێندە جوان بوویت کامڵ بوویت بۆ ژەهریار و کامڵ بوویت بۆ خونچەی دۆستان لەم بەری شەقامەوە بەتەنهایی ئەوستم هەمووانەیە چن بۆ بەهەشت لەو بەرەوە چاوەڕوانی شۆفێرەکانەکە تەنها لێرەدا ئەوستم و ئەمەوێ سوار ئەو شەمەندەفەرە بم کاچێ بجانم هیچ پاساریەک هیچ گوڵەیەک هیچ ئومێدێک لە دڵمدا سوار نابێ هیچ هەورەیەک هیچ ڕووناکیەک هیچ عاشقێک نایەت بۆ جانم ئەی دۆست ئەی دۆست ئەم شەمەندەفەرە گەلێک درەنگ دێت ڕەنگە هەرگیز نەیەت ڕەنگە لە مێژە ئەم هێڵە نەما بێت لە مێژە کەس ناچێت بۆ جانم لەو بەرگەڵاکانی پاییز کوکۆختە پیرەکان شاعرانی چەماوە لە تەنهاییە پەپوو لە سوتاوەکان نێرگزانی پەشموردە لە غەما هەموو سوارە بن بۆ بەهەشت تەنها منم لێرە وەستم و ماڵاوەیتان لێ یەکەم و ئەڕۆم بۆ جەهەنەم بەوەدا کەس ناچێت بۆ جەهەنەم پێچێت جەهەنەم لە مێژە من لێرەدا لەبەر ئەم بارانەدا وەستم و بە خوداکان ئەڵێم گەر جەهەنەم نەماوە یاران جەهەنەمێک بۆ من دروست کە لە کەس ناپرسم ئێوە بۆچن بۆ بەهەشت بەڵام ئەزانم ئەو پشکۆی لە سەری منایە ئەو کڵپەی لە ڕۆحی من بەربووە ئەبێ بگەڕێتەوە بۆ جەهەنەم هاوڕێکانم هەموو لە جەهەنەمەوە هاتبوون کچی کۆڵانەکەمان زۆربەیان خەڵکی جەهەنەم بوون شاعیرە گەورەکانی دۆستیشم پێک ڕاستایشی جوانی جەهەنەمیانە کرد بەڵام چی بوو خودایە ئەمڕۆ کەس ناچێ بۆ جەهەنەم شار لە ڕۆژانی ئاساییدا پڕە لە بۆنی جەهەنەم پڕە لە بۆنی جەهەنەم پڕە لە نانی جەهەنەم پڕە لە میوەی جەهەنەم بەڵام ئێستا خاڵیە ئەم ڕێگایە چۆڵەم کاروانە هیچ دەنگێک لێوە نایەت جەهەنەم هیچ دەنگێکی لێوە نایەت جەهەنەم لە مێژە خاپوورە جەهەنەم لە مێژە سەرنشینانی ئەوێ لەم سەرزەمینەدا هاوارن ناچن بۆ بەهەشت نە زەوی تیانەگات نە ڕێگای ماوە جەهەنەم مرۆڤەکان وەها کڕ بوون وەها سوژدەچی و عاقڵ بوون ڕەواجی نەماوە جەهەنەم سەردەمانێ تەنیا مرۆڤە سەربەرزەکان نەچوون بۆ جەهەنەم تەنها گوڵەبا خەڕاستەقینەکان کە بۆنیان لە بۆنی گوڵی بەهەشت خۆشتر بوو ئەو کەشتیانەی دەریایان بە هاواری خۆش لە خەوەڵستان ئەو کۆترانەی وەها لە جوانی تێربوو بوون بە شەوقەوە لە باخیانە پرسی کامەیە دەرکاری جەهەنەم هەمیشە ئەسووتێت و
ئەسووتێت ئەی پشکۆی من هەمیشە ئەسووتیت و ئەسووتیت ئەی پشکۆی من لە مێژە ئاگردان کوژاوتەوە لە مێژە ڕاوکەرەکان لە ڕەشماڵەکانیان نەخەوتون لە مێژە بارانە بارێت بەڵام تۆ هەمیشە سووتیت باڵندەکان دێن وەفرن و لە تاریکیدا پیرە بن شەونم کە دوێنێ لەدایک بووە ئەمڕۆ مرێت جا کە چەند هەفتەیەک هاتووە ئەم شەوە ڕوات و ناگەڕێتەوە هەموو مەخلووقێک کاژمێری خۆی پێیە تۆ نەبێت تۆ نەبێت ئەی پشکۆی من ئەو ڕێبوارەی هەمیشە ڕوات و ناخەوێ هات و لێرەوە تێپەڕی ئەو ڕێبوارەی هەمیشە ڕوات و ناخەوێ هات و لێرەوە تێپەڕی ئەو هەورەی هەموو ڕۆژێک دێت و سەیرمانەکات و نابارێت هات و ڕاگوزەر لە بازاڕ یاسنگەران کوورەکانیان خامۆش کرد لە مەزارخانەکان مەزاتی ژیانیان وەستان نانەوەکان تەنووریان کوژاندەوە و هەموو نانێک فرۆشرا زەوی پڕ بوو لە خۆڵەمێشی ئەو ئاگرانەی بای زەمەن بەسەریانە هەڵی کرد هەموو مەخلووقێک تەمەنی خۆی زانێت تۆ نەبێت تۆ نەبێت ئەی پشکۆی من زەویەک هیچی تیانە نە درەخت نە باڵندە نە ئاسمان زەویەک ناتوانێت لەسەری بڕۆین چونکە ڕێگەی تیانە ئەمانەوێ بگەڕینەوە ناتوانین خاچێکە میوەمان ناداتێ بەڵام مەتوانین لێرەدا بەڕوونی بێفری وێت بیر لە هەموو باخێ زەویە کە باخی تێدا نییە گوڵمان ناداتێ کە گوڵ نەبوو وەرزی تیانە بێوەرز ئەگەینە ساڵێک سەعات و ڕۆژ و هەفتەی تیانە لەوێ بەڕوونی بێفریوی مردن ئەتوانین بیر لە زەمەن بکەینەوە زەویەکە حیسابی تیانە لێرەدا توانین مەترەکانمان هەڵگرین و دڵنیابین گەیشتوینەکە زەویە بێخاوەن زەویە پێوەل و تاڵۆی تیانە کچێک دێتەوە پرسێت ئەم زەویە لە تۆ زیاتر هیچ تیکەی تێدا نییە منیش دەڵێم بەڵێ ئەم زەویە لە تۆ زیاتر هیچ تری تیانە درەختێکە پرسێت گەر ئەم زەویە لە ئێوە زیاتر کەسی تیانە دێم وە بم بە درەختێک لە زەویەکدا لە ئێمە زیاتر هیچ تیانە منەڵێم ئەم زەویە لە من و تۆ درەختێک زیاتر هیچ تیانە بولبولێک دێتۆڵێت ئەم زەویە گەر لە ئێوە و درەختێک زیاتر هیچ تیانە منە بم بە بولبولێک لە باخێکدا لە من زیاتر بولبولی تیانە منەڵێم ئەی بولبول گەر دواتر ویستت بفرید ئەم زەویە ئاسمانی تیانە بولبول ئەڵێت من لە جێگەیەکەوە هاتووم ئاسمانی تیانە بولبولی تیانە درەختی تیانە دوجار ئاسمان دێتۆڵێت من دوای بولبول کەوتوم ئێماڵین ئەی ئاسمان وەرە ئێرە تەنها زەوی دنیاە کە ئاسمانی تێدا نیە کە ڕۆژی تیانە کە حیسابی تیانە کە ئاسمان دێت دەست دەکەین بە پێوانەکردنی زەمان درەخت دووری نێوان خۆی و پاییزە پێوێت بولبول
درێژی گۆرانیەکانی بەیان من درێژی ڕۆژە پێوم و ئەو درێژی شەو کە ئاسمان دێت هەموو دەست دەکەین بە حیسابی ڕۆژ وەستێرەکان ئیتر خاکێکمان هەیە پێوین زەویەکمان هەیە لەسەر ڕۆین زەوی کات زەوی شوێن زەوی ژمارەکان. سپاس.